موچە دەنێرین فڕۆکە خانەکان دەکەینەوە تەنیا قسەی سەر کاغەز و بە فیرۆدانی کاتی زیاترە ونحن الآن جادين في دفع الرواتب دنوصل ربما في المراحل الأخيرة عبادي ببالينا كاني فايز وزستاني باري كردو خريكا دقاتا بهار كتي يشتاق صوب بالينا كاني بريان نقرتوا مواطنين الأكراد مواطنين عراقيين ما فرق بينهم بين مواطنين في أي مكان آخر في العراق ناونا ولا بردم مايكا كانو كورو كوبونو كان بابند بوني خوي بناردني موتسادو با دكاتوا بتايبت وزارتكاني پروردو تندرستي بەڵام ئەم بەڵێنە جارێ هەر گفتارە نەبووەتە کردار بەڕۆبەری گشتی وەزارەتی تەندروستی ئاشکرای دەکات ئەو لێژنەیەی لە هەرێمی کوردستان وردبینی لە لیستی موچەی فەرمانبەرانی وەزارەتەکەیان دەکات راپۆرتی دووەمیشیان بۆ سەرۆکوەزیرانی عێراق ناردووە ئەو لێژنەی کە لێرەنە ئێستا دوو راپۆرتیان لە سەرکارەکانی خۆیان ناردووە بۆ بەغدا و بە پێی قسەی ئەوان گەیشتووە بە نووسینگەی سەرۆکی سەرۆکوەزیرانی عێراق لەلای بەڕێز عەبادی گەیشتووەتە نووسینگەی ئەو پێشبینی ئەوە دەکەین کەوا بڕیاری لەسەر بدرێتن چونکە بە پێی ئەو بەڵێنانە بێ بە پێی ئەو قسانە بێ لە کۆبنەوە کەشکە ئەوان بەڵێنیان بێ ئێمەدایە پێشبینی ئەوە دەکەین کەوا بڕیارەکە بچێتە بواری جێبەجێکردن بەڵام ئەگەر چاوەڕێ ئەوە بن تا کاتی وردبینیەکە تاوا دەبێ پێمان وایە بە جۆری کارەکانیان کە ئێستا بەردەوامە کاتێکی زیاتری دەوێ دواین بەڵێنی عەبادی بەناردنی موچە بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان لە ڕێگەی کەناڵێکی ئەڵمانییەوە بوو ئەو لەوێدا ڕایگەیاند نزیک بوونەتەوە لە ناردنی موچە ئەم قسەیەشی چەند جارێکی دیکە ڕاگەیاندووە بێ ئەوەی کاتەکەی دیاری بکات جگەلەوەی ئێستا چەندین لێژنەی دیکەی بۆ وردبینی لە لیستی موچەی وەزارەتەکانی دیکە ڕەوانە کردووە و تا ئێستاش لە وردبینی بەردەوامن ئەوەی ئەمە لەو لێژنەی خیدیتمانەوە گوتم متەساهلن لە گەرمان جددینە لە ئیش و کارەکانیان دووە هەمویان بلئیجماع نەک تەنها ئەو لێژنەی هاتە وەزارەتی مە قسەمان دوو هاتیتەوە بیستیە کە لێژنەی هەموو وەزارەتەکان هاوڕانە لەگەڵ ئەوەی کە ئێمە مستەحەقی موچەین و دەبی موچە لە بەغدایە بێت بەپێی بە دواداچوونەکانی کوردستان 24 پرۆسەی وردبینی کردن لە هیچ وەزارەتێک بە وەزارەتەکانی پەروەردە و تەندروستی شەوە تەواو نەبووە ئێستا لێژنەکە فۆرمێکی دیکەیان بەو دوو وەزارەتە داوە کە کۆکردنەوەی چەند زانیاری دیکە لەبارەی فەرمانبەران لەخۆ دەگرێت ماوەی مانگی گشتیان بۆ تەواوکردنیان پرۆسەیە دیاری کردووە بەڵام لە هەرێمی کوردستانەوە پێشنیار کراوە بەر لە تەواوبوونی وردبینی بەغدا موچەی مانگێکی ئەو دوو وەزارەتە بنێرێت من پابندم بەناردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەمە ڕێک ئەو ڕستەیە کە سەرۆکوەزیرانی عێراق چوار مانگە دووبارە نا بگرێت دەبارە دەکاتەوە کەچی تا ئێستا ڕوبعێکی دراویشی نەناردووە لە دوایین دەرکەوتنیشدا عەبادی دەڵێت تەواو دەینێرین فڕۆکەخانەکانیش دەکەینەوە پرسیاری سادەی هەوڵەتیانیش بریتیە لە کەی نەورەس عەبدوڵڵا کوردستان 24 هەولێر